ئەبێ نامەی نەرێنی نەرێنی بۆ مشکت ناتوانم نازانم نایکەم وەنیە ناکرێت ئەمانە زۆر خراپە ئەبێ پۆزیتیڤانە ئیش لەسەر مێشکی خۆ بکەن خوێندکارکەیەتە پۆلی دوانزە پێشێ بێتە پۆلی دوانزە هەر لە وەرزی دووەمی پۆلی یانزە وردە و دەسترێسی بۆ دروست دەبێت لە ناو مەکتەبەکانە مقۆ مقۆ بڵاو ئەبێتەوە بچین بۆ چ پەیمانگای بچین بۆ لای چ مامۆسا ئایا خول ببینین خول نەبینین ئەمە برینێکە لە برینەکان لە ڕاستە ینی بە ڕاستیەک هەیە نەیشارینەوە ئێمەی مامۆساش کەم تا زۆر ڕۆڵمان هەیە لە دروستکردنی ئەم سترێسایە ئێمە ئەبێ یەکەم هەنگاومان ئەمە بێ مامۆستا خۆشەویست یەکەم هەنگاوی ئێمە بۆ ئەوی یارمەتی خوێندکارەکانمان بین لە شارەکەمانە لە وڵاتەکەمانە نەگەوەی بڵێن لە قوتابخانەکەی خۆمانە ینی ئێمە بەرژەوەندی خوێندکار بخەنە پێش بەرژەوەندی خۆمانەوە ینی ئێمە ئەبێ ئەو سترێسە لە قوتابخانەکانە لە خوێندگاکانە کەم بکەینەوە ینی ئەو مقۆمقۆیە لە لای ئێمەوە دروست نەبێت هەر خوێندکارێ هەوە لای من مامۆستا ڕێبارەوە بچم بۆ چ پەیمانگایەک ڕۆڵێکیان تۆ چ پەیمانگایەک بە باشە زانی پرسیارکە لە خوێندکارانی ساڵی پێشوو وەنیە لە کەسوکارت بزانە چ مامۆسایە باشە بچۆ بۆ لای ئەو نەک من پشتە ملی بگرم ڕێزم هەیە وەنیە ئیلا بێ بێ بۆ لای من نەی بۆ لای من دەرناچی لێی بۆ لای من داغڵ نابی ئەمە یعنی هەنگاوی یەکەمە وایان مامۆسای بەڕێز هەنگاوی دووەم ئەچێتە خول طبعا لە خولا خوێندکار ئەبێ بە دوو بەشەوە لە ڕاستیە بەشێکیان ئەوەیە چۆن ئەڵێ شوێن قەڵەباڵغێکە کەوتووە ئەڵێ با منیش وەکو پورزاکەم وەکو خاڵۆزاکەم وەکو ڕەفیقەکەم با منیش خولم هەبێت بەڕاستی ئەگەر لەو جۆرە خوێندکارانە بێ سەرکەوتوو نابێت جۆرێکیشان ئەوەیە ینی بەدڵ هەیە بۆ خول بەدڵێ ئەو ئیسفادەیەکی باشەکات جا من داوا لە خوێندکارانەکەم یعنی کە ئەچنە هەر خولێک لە هەچ پەیمانگایەک بێت حتا لە پەیمانگای سلێمانیش بێ ینی بۆ خول بێت ینی بۆ ئیسفادە بێت چونکە لە ڕاستە مامۆساکانی ئێرە ینی وا دەرس ئەڵێتەوە دڵنیام مامۆستا ئەرسەلانیش و مامۆستا کاوەش هەمان تایبەتمەندیان هەیە یعنی وا وانەکەی پێ ئەڵێ کە چۆ مەکتەبیش ئەگەر خوا نەخواستە خوا نەخواستە ئێمە ناڵێن هیچ مامۆستایەک خوا نەخواستە بڵێن خراپە ینی باشترین نمونە ئەم ساڵ ینی قسە بەڕێز باشترین نمونە ئەم ساڵ ئێستا گەر خوێندکارێک هاوین لای هەر بە ڕێزێکتان بوو بێت لای ئێمە بوو بێت سیرەکەی background ێکی باشی پێ ئەگەر قوتابخانەکەشی بەسەرا داخرابێت ینی یعنی من بۆ خۆم تا ئێستا ئەو خوێندکارانی کە هاوین لای من دەرسی خوێنەوە الحمدلله بێ گرفتە یەخەم یعنی ئەڵێ ئەگەر بە شێوازی ئۆنلاینەکەش دەرسەکە نەخوێنم گرفتێکی ئەو تۆم نییە دڵنیام بۆ خوێندکاری لێ بەڕێزیشتان بۆ هەروە بووە یەک ئەوە باشترین یعنی یەک خوێندکاری پەیمانگای سلێمانی بڕوا ناکەم تەلەفۆنێک دێ مامۆسا گیان کێشەم هەیە لەگەڵ ئۆنلاینایە ئەم سەر ئەوسەر بەڵکو ئەڵێ مامۆستا من هاوین لای تۆ لای مامۆساکە لای مامۆستا ئەسەلا لای مامۆستا ڕێوار زەبتم کردووە یعنی ئەگەر مامۆساکەشم بۆ نمونە لە ئوسلوبەکەی تێنەگەم خوانەخواستە ئەو مامۆساک مامۆسای چاکە و قسەی تیانێ بەڵام شێوازی وانەوتنەوەی کەسێ بۆ کەسێکی دیکە فەرقی هەیە من هیچ کێشەیەکم نییە تاوانەمە گرفتی دووەمە گرفتی سێهەم.